ئەن هەواڵ و زانیارەکانی دووەکمان بۆ ئەگوازێتەوە زێرەوانس پێدەباش زانیارەکانی لای تۆچین. بەێ لارە دەم باش بیە ڕژەکە خۆش بوتە و هەموو بینەرن کێنن لەرەمت بەجێ کەش هەوای پارێزگا دووکە دەست پێکەم ئەگەر چێت بیست شاردەم جمێنن دەرباز بوویدا باران لە سنوێ پارێزگەها دووکە نەباریە ڕوسیا لە دنادا ئەسمانە دووکە ئەوران بخۆە دبینیت لە گورەی زانیاری و پێشبینیە کەشناسیە ڕەنگە دانێ ئێواری پلەکە دنیا بارانە لە دووک و دەوروبەران بێتن ئەلارات بیست شاردەم جمێنن دەرباز بوویدا لە بەژارێ دووکە گەنجەکە تەمەەن هەفدە ساڵی پشتی و کچکە هەمان ژیە خوا دخوازیت و مالباتاوێ ڕاد دەکات کوێ کچە بدەێش بەرکوژیە هەردووکە نییە بچیک بووە کوڕێک ئەو گەنجێ تەمەەن هەفدە ساڵی ڕادبیتن وێ کچە هەنێ کوژیت بگولەکە دەبانجێ داویە بژیانەوە دینی و پاشانجی لە پشرا خۆژی دکوژیتم پلیسن دووکێ بەرپارن ڤکلینێژی بووی ڤێرودانە هەنێ ڤەکرینە هەفدەم چاڕودانێت ئەگەر بەربوونە لە سنوێ پارێزگا دووکێت بیست چادەم ژمێرێن دەرباز بوویدا هاتینە ڕودان کو ڕودانێک شوان شورتێک کارە بێ بۆ ڕودانێک خانی بوو دوڕودانی دنجێن پیش و پەلەخی بوون هەر چا ڕودان تەنها زیان مادی بوون گیانی نەبووینە لارا دیارە بردومانە سنوورێ قەزە ئامیدیێژ لای بەڵافر و توپخانە و بەرەگاین سەربازیین تورکیاە یا بەردەوامە جاردن بیست چادەم ژمێرێن دەرباز بوویدا ئەنج بێژین درەنگیە شەڤا دەرباز بووی بەردەوام فرۆکێن جەنگیێن تورکیا لە هەنداوی سنوورێ قەزە ئامیدیە هات ندیتن و چاودێریە دەوێت کرد پاشان هەر لە درەنگیە شەڤا دەرباز بووی گوندێن ببوورە گوندێن دەڤەرە نێرووە و ڕێکان بردومانکرد نەو چەندین دەڤەرێ دنجی لە وێ دەڤەرە بردومانکردی نە دڤێ هەفتەیەدا بردومانە فرۆکێن جەنگیێن تورکیا دیارە چڕە بەردەوام فرۆکێن چاودێریە لە هەنداوی سنوورێ قەزە ئامیدیە و تایبەتجی لە دەڤەرە کانیماسە لە منتەقا بەرواریە دزڤرن و چاودێریە دەڤەرێ دکەن و چەندین دەڤەرانجی بردومان دکەن ژ بەرکو ئەف جارە بردومان یا چڕە هەر دەما بردومانێ دکەن ترس و دو دلیل دەف خەلکێ دەڤەرە چێ بووە بتایبەتجێن کول سەنتەرێ نەحیا دێرەلوک و نەحیا شێلادزێک و ئەف هەردوو نەحیە سەر بێ قەزە ئامیدیە ڤەنە لە هەر نەحیەکێ چیاک لێ نێزیکی سەنتەرێ نەحیانە ئەو چێن هەنێ زۆر جاران دهێنە بردومان کرێژ لە بەڵافر و توپخانە و بەرەگاین سەربازیین تورکیاە بەلێ دوایین زانیاری پارێزگەها دووکی ئەڤە بوون بەڵێ سوپاس بۆ پەیام نێرمان زێرەڤان بەرگارەیی کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان